یاره امسال خوشبختانه دیدار یشتی و سالیادی تیکل بونه ایما سرنزمان لسر دیدارکه اویا که او پیشنیار و رنوانی که نسراونه تا ول بوارکان ده که خوشبختانه همو زیاد کراوه تا براستی ایشان پی بکره خدمتی حولاتی بکره و کومالک پروژه هی زیبه زیبه بکره لو سالانه بکره تا دیاری ام سال وگره بویا اما پیشنیار من اویا که بون من هر شارون یو نری خو لدی دارکه ل دارکه مجدانی او ام دنه که هات نو کمیته مول ونه که پیام بلن کاکا ام لو دی داره دا او انا من بو ایو دستبر کردو هر اوش ساوران دکری لی جدی نشتمانی کردستان پیست ی چتی نشتمانی کردستان وقت چون به خدا چنوی کی کردو استا زیاتر برو پیشونی گنزان بینه ته پیشو لو وارانه که خدمت به گنزان دکابت چینی گنزان پیست ی چتی زیاتر بیل گنزام کا توابوی گنجکان وان سر حل نگرم بو اروپا ولا لو دریانه دا نخن کین داوا کاری کوملانی خلچ کردستان او یا کی چتی نشمانی بیت و ناو خلق و دوباره پروژه کان لو سنوه به تایب د وی راپر بخات و گر و هاو کاری گنز به وقت سرک پاول لدی داری کی تی دا بالینی دا گنز زیاتر دی نه پیش زیاتر هاو کاری گنز دکین اوش دل خوشی کی زوری گنزی په دا خودانه و داوا کاری نو کو گنز یک زیاتر خدمت گنز بکری بو وی سیتر گنز سفر نکا بو اروپا لرگای سفر او تی دانسیت پامی بیروز بای خومن با یچت یکانو با دوستو یارو نیار یچتی راب گینین لسالیادی دامزرانی یچتی و دیدار رؤیتی نوکرنوی کادیرانو اندامانی بو نوکرنوی جولا بو لنو کادرک آنگ دا و زایدن پیام دیدار پیامی پی بو یارو نیار یچتی و آمان زی خورخسنوی به هیوان عزبی شهیدان بتوانی زیادر خزمتی خلق کاتو بگر تو بنو چی نو تیجا زیادوازکانو کمو کردکانی خوی چار سر کات بویا لم دیدارش دا دتوانید چی بیوید لحریمی کردستان دتوانی بیکات و هر یچتی شا بو اوی که آمان زی گل کمان بدی بینید پیم وای اگر یشیتی نبید هیچ حزب الله نیشی تری هرمی کردستان یعنی اگر بلم یه چوار پارچه کردستان ایش نتواند ببی یشیتی هیچ آمان زیچی نتوا کمان بدی بینید پیم وای خویل خود ادرز بون یشیتی رجوان برسخانه چی گرنگ بول میجوی او کات دکاتی که درز بوا او مهامی که بوی درز بوا پیوستا دوباره بیت و سر ریز که اصلا که خوی که خزمت کردنی که ملانی خلچ کردستانه امیدوارم یچیتەکەی جاران بێت چون بەخەم خەڵکەوە بوو بەخەم میندەتەوە بوو واقعی جاران جیاوازی هەیە لەگەڵ ئێستا خۆشحاڵم وەکو جارانی دەبێتەوە و خەڵکی ئینسانی باش و ئینسانی دێهاتوو شوێنی باشیان بە نسیب بێت و لە نزیک ببنەوە بڵێن لە حیزباتی دەخوازم ئەم یادە پڕشکۆ گەورەیە کە لەگەڵ دیدار ئاوێتە بووە لە ئێستادا یەکێتی نیشتمانی کوردستان بە سەرجەم ئەو سێکتەرە چی لە ڕووی ئابووری و چی لە ڕووی سیاسی و چی لە ڕەهەندی کۆمەڵاتیەوە پێداچوونەوەیەک و نیشتەرگەریەک بکا بۆ ئەوەی بتوانێت سەرجەم داخوازیەکانی کۆمەڵگا و سەرجەم داخوازیەکانی ئەندام و لایەنگرانی یەکێتی بەرجەستە بکا ئەوەی کە جێگای دڵخۆشی کادیران و خەڵکە بەگشتی ئەوەیە کە ئەم ساڵ دیداری یەشەتی بەسرا کە ئەم دیدارە تا ئێستا هیچ حزبێکی سیاسی لە کوردستان و لە دەرەوەی کوردستان ئەم دیدارەی نەبەستووە و دیدارەکە چاوی زۆر لەسەرە ئەوەی جێگای سەرنج و تارامان و دڵخۆشیە ئەوەیە کە ئەم دیدارە خۆی کادیرەکە کادیری وەسەد خواردتر و سەروتر هەموویان سیاسەتی حزبەکە دادەڕێژن خۆیان شەنوکۆی بابەتەکان دەکەن